حمده وصلاة وسلام على خير خلقه محمد وعلى آله وأصحابه ومن سار على نهجه إلى يوم الدين أجمعين. سلامي خوي قروم هربان برج بسر درو دروني توابي بنراني خوشويستي كنالي سروشت خوش حال وبختورين لبرنامكي ختان برنامي خندي روجوانان بخزمة تانقشتي نواب أميدي وي خوي بروغار طاعة عبادتي همو لايك من قبل كاو کوی برنامه کانی جگه رزامندی خواهی گورو مهربان بیو سود و قازانج بیتا بوتا واوی کملگاو هدایتی مروفکانی تدا بید خواهی گیان طاعت من قبول کهی خواهی گیان لحلکان من ببوری خواهی گیان دلو درون من فراوان کهی بختور من کهی صحت و تندرسی من باش کهی صلاو رز و حرمت بو کابانکانی مال صلاوی خواهتان لبه خوای گور مهربان موفق تانکا سربرز تانکا خوای پروگار بتن هله بو هاوسرو کسوکاری خوتان خوای پروگار جستی ایو با اگرو با چقو زیان پینه گینه خوای گور مهربان بتن پاریزل اگر ولا او کرستتی جانی کوا ایو بردوام کاری پی اکن بو آماده کردنی شیونانو پیویساتی مطبخی خودتان دلو درون تان لگل اما بیو لگل ذکر و صلاوات و لگل دعای خیر بلکم خواهی گورو مهربان هدایت ببخشه به همو لایک و دلو درونی همو لایک من او دیر که بفرموده خواه و پیغمبری خواه صلی اللہ علیه و سلم و ان بابتا نبچه تا تای ترازوی کرده وکان من اعمال من خواهی گورو مهربان انشاءالله برکتی تی بخاو و بر شفاعتی رمضان و قرآن پیروزو شوانه ليلة القدر حزدي في أغمري خواما بخا خوش ويسان بسوسي أمرو بسوسي بو بسوسي رمضان وجمع بو وتاك كان بو إدي سبي بسوشوارو بسوبينجو بسوششو بستوحوتو بستوهشتو بستونو إتر أو بري ما بيتي بينجو روش شش روش هروني ما ولا رمضان بويا زور مهمة خوش بختی با کسانی که مانگی رمضان بر روزو بون مانگی رمضان توی شویان خو کرده و مانگی رمضان کریکاریان کرد با قیامت مانگی رمضان فلاحتیان کرد با قیامت چی بچه نی او ادوری تو چی و چانده به لدنیا دا او ادوری تو چی چاکه که چانده به لقیامت ادوری تو لدنیاش ادوری تو بایا خوای گورو مهربان بختوری بخشی با کسانی که نه انهشت دقو چرکو ساعت کانی مانگی رمضان لدسیان بفی روبر و بنویجو نویجی واجبو مزگوتو جمعو جماعتو قرآنو تسبیحاتو بابا بتانا همیان کرده زادو زخیره بو خویان خوای گورو مهربان اصلاحی حالی همو لیک من بکا و هر وها چه ظلمیک چه تاوانیک کرابی لرابردو دا لپیش رمضان ولا ناو رمضانش لا خوای پروگا بزر نابی لپیش رمضان لتوابی تمنه چه ظلمی که کرده چه تاوانی که کرده لا خوای پروگا بزر نابی ظلم و هر وها لناو رمضان و لوانش اگر تاوان و ظلمی که با انجام گیانده به او آخر اپکی زیاده ده چوکم لرمضان خوای گورو مهربان درگاکانی بهشتی کرده تا و درگاکانی جهنمی قفات کرده شیطانکانی زنجیر بس کرده بس ووی ایمه بردوام ليادي خوابشين لذكر خوابشين لطاعته عبادته عبشين ام ايواريا دواي عصر افرتك دايك يتيمة دايك يتيم يتيمة لا بخيبك دايك يتيمة پروردهك طبيعي سپاس گزاري كردو دعاي خيري وكنالي سرش كردو كري خانوي نبو وكري خانوي بو جبجكرا ولا لايان كنالي سرش توا باسی وضعی پارو و آنها که خوی پروگر اجر پاداشی بداته و اجر پاداشی او دوست دل سوزانش بداته و که بردوام پشتیبانی لکنالی سروش کرده و با پروژه خدمت گزاری کن با پروژه خیر خوازی کن اگر ایما او دل سوز و خواناس و دینداران اما نبی ایما هیچ من پی نکره ایما خو من هیچ نین بلام پشتیبان و برای زور من هن مسلمانان خوای گور ازریان بروسه خوای پروگار پاداشم داته و خوای پروگار به خاطر بر جزای قیامتیان یم به واسطه اوان اگر بتوانین کارک هنگاوی کی پیروز به انجام بگینین به هر حال دعای خیری زور به ما کرد بلم سیرکم حادثه کی بسره هاتو ل خلالی
پار تا ئەمساڵ زۆرم پێ عجایە بۆ بەڕاستی دیارە وتی لەگەڵ خوشکەکانە لەگەڵ دوو خوشکێتری چووە بۆ منتیقی ڕانیە و بۆ سەردانیکردن و ئەو بابەتانە داوای لێ بنەکەم بۆ سەردانیکردن و ئەو بابەتانە جا ئەو جا لە پشتی پیکابێکەوە سەرکەوتون لە پشتی پیکابێکەوە سەرکەوتن بی ئێمێک زۆر بە خێرایی زۆر بە سریعی بی ئێمێک بە خێرایی بە سریعی خەڵکی منتیقی سنگسەرەوە مەتیقانە بووە کابرا دیارە سنگسەر ئەوانە بووە ئەڵێ بە خێرایی لێی داوە لەکوێ لە پیکابەکەی داوە ئەو هەموو خەڵکەی تیا بوو ئەو هەوو مناڵە لێ چەند نەفر کوژراوە و چەند خەڵک بریندار بوو و یەکێکە لە کیژەکانی فەقیرە کە هات بۆ لام خۆڵی لێدا براوە وتم ئەدێوە چیەوتی وەڵاوەشتە و حادیسا وتم ئەو بەجی دیتە وتی ئەرە وەڵا دایکەکە دەستی پیشاندام خۆی سەقەت بووە کۆرە شەلو کەت بوون ئەو مناڵە جاری یەتیمە خۆتابخانەی لەدەستداوە و ئێک کیژێک بەو شێوازە تۆ لێکرد سبەی نێفکرد لە خۆیە کاتەوە چۆن مێرد بک چۆن پرۆسی زەواز بک ئێ خوێندرەکەی لەدەستداوە و فەقیرە یعنی هەز بە شەرمیەکە کاکە دێتە مەجلیسی و بابەتانە خۆڵێکی نییە و ئەی لە ئەهل عالەمین یاڕە بە العالەمین وڵاهی دووسێ جاوتن دا دەکەم چۆنی هەر شەرمیەکەن وەڵامیشداتەوە دا دەتۆڵم چۆنی باشی وتی باشم ئەی هاوار ئی هاوار اینجا ئەم بێویژدانە بینەرانی خۆشەویست ئەم بێویژدانە ئەم سایغبی ئێمە ئەم کەس و کارەی ئەم عشیرەتەکەیشی نەکەر خۆی ئەوەنە بێویژدان بێ بدەی لەم خەڵکە ئیتر نازانم سێ و چوار عائلەن عائلەیەک لە عائلەکان نازانە پارەی وەرگرتی بێ پێی وەرنەگرتی بێ بە هەر حاڵ عەفوی کردە بێ عەفوی کردە بەڵام ئەدی ئەو کیژە یەتیمە چی ئەتوانێت لە مافی ئەوە کەس ئەتوانێت لە مافی ئەوە خەڵکی ترگەنی خەڵکی تر ئازادکە یا خۆش بێ نەی لەم کچە نەپێچیتەوە لەم ئافرەتە نەپێچیتەوە حەق و حقوقێکی بۆ دیاری نەکەی مافێکی نەدەیتێ ئەم عائلە کرێچین هاتۆ بەلای مناڵە وەڵاهی کرم پێ نادرێ وەڵاهی کرم پێ نادرێ کرێ ئینجا وەرە ئەڵێم ئەی بۆ شکاتی لێ نەکردێ بۆ شکاتی لێ کردێ شکاتی چی و کێ بەدەمیوە ئەڕوا و ئای لە مەحکەمەکانی کوردستان و ئای لە شورتە و ئای لە پۆلیس و ئای پەنا بەخوا جاگەر عدالەتە ئەوە ئاواجێ بەجێی بکەن و ئاوەها مافی خەڵکی پارێزن وای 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 ماشەڵڵا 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 لە هونەری عدالەت و دادپەروەریتان وەرە کیژێک بەو شێوازە سارە لێی دابێ ئاوە شەلوکەتی کردبێ لێی نەپێچرێتەوە ئێستەش کابرا نەگیرابێ وە کابرا لە ڕووی عشاری کۆمەڵایەتیەوە ئەوە نەغیرەتی نەبێ ئەوە نە مەرد نەبێ بێ بڵێ کاکە من تاوانبارم گونابانم غەڵەتم کردووە سەریع بووم هەرچی هەبووە قەزا و قەدەر بوو هەرچی هەبووە کاکە هیچ نەبێ عەفو بکەن هیچ نەبێ حەقتان بدەمێ نەیتە پێشەوە محکەمە و حکوومەت وەمانە ملی نەگرێ و نەیهێنێتە بەردەمی قوربانیەکان وەرە ئیتر وەرە دڵێ خۆشکە بڵێ لە وڵاتێکە ئەژیم لە کوردستانێکە ئەژیم عەدل و عەدالەت و دادپەروەری تێدایە و ماشەڵڵا لە عەدل و عەدالەت و دادپەروەری بەس نازانم قەیدی نیە وەلێ گەڕێ ئەوە بەل شورتە گەڕێ لە پۆلیس گەڕێ لە حکوومەت گەڕێ لە هەموو شتێک گەڕێ بەس ئەو سایغبی ئێمە کەس و کارەکەی بابی براکانی عەشیرەتەکەی بەس پێم بڵێن شەوانەکە ئەخەون چۆن خەوتان پێ ئەکەوێ چۆن خەو ئەچێتە چاوتان لە کاتێکە حەقی خەڵکیتان لایە لە کاتێکا مناڵێک کە باوکیەتیمە یەتیم کیژە کیژۆڵەیە یەتیمە کرێچیە دایکەکە دێت لای ماوەسامەزەر یعنی هەناوی کە دەرەهێنێ کە دەرەدا پڕە لە زاخاو پڕە لە قەهر پڕە لە ناڕەحەتی یعنی وەرە جوولەکەی پێ موسڵمانە بێ جوولەکە جوولەکە نیە جوولەکەی ئیسرائیل بێرە لە بەردەمی ئەم دایکا کە باسی وەزعی خۆی ئەکا و باسی وەزعی و مناڵە ئەکا و باسی کرێچێتی و باسی بێوەزعی و نەبوونی ئەکا و لە کاتێکە حەقی لاتانە خوێنی ئەو دەسە لە ئیسلامە نیو خوێنی نیو خوێنی ڕێک نیو خوێنەزانی چنەکە خوێنی یەک پیا و سەد حوشترە نیوەی یەک پیا و چنەکە پەنجا حوشتر پەنجا حوشتری ڕێک یەکەوێ هەر ئەعزایەک هەر ئەندامێک دوو دانە بوو دانەیەکیانە لێ هەردووکیانە لە ناو برد خوێنێکی کامڵە دانەیەکە لە ناو برد نیو خوێنە هەردوو دەسەکە لە ناو ببەی سەد حوشتری ڕێکە کە ئەنە هوتۆ ئەو نەفەرە کردە بە قوربانی ئەگەر دانەیەکە لە ناو برد پەنجا حوشترە
پنجاه حشتری رک کوت تلا هی آو کی جولا با قربانی او اسلام بب لکیو بیانم حضرت عمر کری خطاب آی لکیو بیانم او ملا معاذ که لما انتقی حورامان ملا معاذ دیار جولا ما وصاینو امام و خطیبو او انا اگری قصی زو خوش را ملا معاذ زو جار هیا گرده ویدوکانی لی ادم زو جار ملا معاذ صلاة والرزق وحرمتهم بأخوي وخانة وادكي جاء آية عليه عمري كري حبشي فبس عمري كري فاروقة حسنة عمرة لقل بلالي حبشي تيكلي أكا عليه عمري كري حبشي وبلالي كري فاروق لولا وهاتن بس بيم بلي كابري ظالم شون خوف يا أكبي شون خوف يا أكبي بس بيم بلي لكاتك حقي خلقي تلاي حقي خلقي هر اونا زور خلق ما نهن لكاتي سياقتها لخلقي ان داو بزري ان كدور رويشتين زور خلق ما هيا لكاتي سياقتها زرري ان بخلقي جاي ان داو رويشتين دايتي لسيارة سياري لشوني كان راقرت دايتي لسيارة اني مرة بو تماشاي كده كاس لويني الرك لي داو رويشتين ني داو لدرقاي مالي صاحب سيارة الله بلاي كاكا والله يداوي لي برنا كم هات مدوايا وسهوان داوم لمسة هاري ايوا يكسر اروا وازاني اقر امسا حما لفي نزاني لا اخوة يتربز النابي قسم بخوا ظلم لا اخوة بزنابي اللي رجنا بي اللي شوني كترا بي اخوة ولي او مالالي اكاتو توشي دعم يا كبي توشي ورقران يا كبي تولي او سي اواني اويش اكويت الله سيركي ساري خلكيش في ابجيرن او اتبه لخد شنگی خوادر بشی ای کابرا کداوتا لو عائلو او منالو سقط کرده کنای حقاقی بدی امین مبر روشه کل روشان شتیک لی بقومی سقفی مالکت برو خیب ملتا کی جکت لبروی تاوانکی تو لوانه او نپیسی تو لوانه خودی کی جکی خود بگره تو که او کی جی تو لوانه هی زن بکی نبی بلام لبروی که بزاني معاناتو ايش وآزاري خلقي چونه سقفي خانوكات ببرمي بملتا بلوككي سربانكات بكيو بملتا آسني اقبر بيتو بكيو بملتا ساري خوي بكاو مالكتا لديوارو ميوارو لمطبخو بيتا جوروا سقطيكا كاربايك ليدا دسيك ببري دسيك ببري بری دستی خالقی پرندو و معافکی ندا و حقکی ندا و آتی یعنی خوای پروگار لما یعنی چاوپوشی لیکا اعمل ما شئت کما شئت اعمل ما شئت لما شئت کما تدین و تدان البر لا یبلا چاکا نافوتی چه چاکی اگ بکی چه چاکی بکی والله چاکا نافوتی هر امینتا و الذنب لا ینسا تاوان وغناه وظلمش قتل بيرناك وعليكم السلام ورحمة الله وبركاته والديان لا يموت خواهي قبر أمي هربان نامري والديان لا يموت اعمل ما شئت كما شئت اعمل ما شئت لما شئت كما تدين دا چي أكي بيك چي أچيني بيكينا چي تكرد بي وها پاداش أدريتوا چاكا كرد بي چاكا أدريتوا خرافه و چانبه بخرافه والله مدره تو حمل دنیا حمل قیامت حمل دنیا حمل قیامت چون والله ظلم لآجل کرده بی لحیوان کرده بی والله لای خواهی پروگا بزرنا بی والله لمنال کده بی والله لعائله کده بی لکابرای که پیر و اختیار ده بی والله لای خواهی پروگا بزرنا بی والله والله لبشي ليك بدي لا يخاف بزر نابي لبشي ليك بدي لا يخاف برقاب بزر نابي شن بيني وتانا بواقعي ولنا وت كنا على كانوا يوتيوب وفيسبوك وبابتانا بشي ليك بس كبشي ليك لي أدي كاتي كزاني داي كيدي تسري جنازة كي بجينا يالي أو الرحمة سو زيد داي كلا قل من على كان بجينا يالي لتولسيك حاشاكم سياري لي داوة دايكا كي ديلا سري داعني شو بجي نايلي
بجينا يلي لحياتي حيواناتها بس كفيلك دايك كي بجينا يلي كاتي دايك كي دايك كي جاني درشوا كاتي كا آجالي كترا دايك كي جاني درشوا بجينا يلي ميمون يكا بس كميمون يكا دايك كي خوي بجينا يلي لكاتي كا دايك كي كجراوة فوتين راوة فوتاوة أولا ناو حيوانات أخوي بروغار أو الرحمة سوزو بزي داناوة أبيل ناو إنسانا كان أتور بي لكاتك كاسي دسي أجت كشني كاسك زور جار هي كابرا بسلاح وبوبابتانا تدسي أجت كشني كابرا يكحساب بوناكا كأما أم كابرا خزاني هي من دالي هي آخر معقولة لسشتكي بسيط لسشتكي دبقاليك يعني لسه مسألة باريك أم لا أو لا تو كابرا بكوشي كابرا بكوشي بس بو فكر لو بيك كابرا بكوشي تواو دائما نعم كابرا زور تاوان باربو زور قناع باربو باشا بفي عدالة بي بعدالة بي كوملايتي بفي عشيرته بفي حكومته بفي قانون ياسا ورسايك هرشي حقيقي لا يلي ورقلي توبو شوازن ناكك سلي دي بكوشي ظلمكي تو صدقاتي ظلمكي أو بي أو باريك وارد كشتن قبرت الله فارقك يكسر صدقات إنجا حسابه نكي كأم أم بياوك أما كشتو بالي أما دايكي هبو بوي أجري باوكي هي براي هي خزاني هي منالي هي كيجي هي منالكاني قشكن يتيمي هي أزاني شن يزول مكاني تو قبرت ربو فكرناك أي توا فكرناك أي توا زول مكاني تو قبرت ربو ها فكرناك أي توا لكاتك آفرتك قربسار بكوجل منال وشوار كيجي شوار كيش آخر آفرتك شوار كيجي هبي شوار بينش كيجي هبي منالك كي نبي قربي كسابتك يبقى عمل أولاك لغرفة خانية كابي بكري يا لمالي بابي خوي بي يا لمالي خزوري بي خلق الظلم لا أعمى بك لكاتك أم دايك شوار يتيم بخي وكا بينج يتيم بخي وكا معاشك نبي أملا أولا ورا خلق تماعي بچيت مالي أمانة ليان بخوا أي هوار ورا بابو بابي كيش بابي أم كيش بابيري أم كيشانا كخزور وخسوي وعفرتي أكا أقايا لم نعلا ننبي ما مكاني أم نعلا أقايا لأم نعلا أم بيرجنا نبي أم براجني خويا نبي وبعكسي شو ورا براي أو عفرتي أقايا لم خوارزاني خويا نبي ورا يا ظلم يا ليبكا ظلم ظلم علی بکار ظلم پاره بنیاری با او عائله ما مکانی وری گریه بله ایبم بوانو نه انداتی بیدی تا خالکانی نه انداتی یا خالکانو ما مکان فیر بون اگرن اسورین دین مؤسسات و آنیشونی خیر و امانیم ما وصا والله خوشکی کمه نانی الا الله اینیا ایوش الله ما وصا والله بر آموزاکان بر آزاکان مهن نانی ایلا الله اینی اگر معاشش تیکم با بریت و اگر پاریش تیکم دیت او چنی کن عددی هم چنی که اولا اولا ول رجای خلقی خواز و دیش تیکم بود دامین که دودی زرف کم دیت او معنا کاتی آفر ول عادیت او ما مصاحی چی بودن نردم ای ادی نبوم نردی چون نه والله کرد بابا بوم نردی مالا کلا کیه لفلانج ای بابا او تن نه وک بوم نردی چی با کی تن نرده لیک ولی تو برای آفرت که یا نی دعوت خوشکانی خوارزکانی لی اکالی تو مامی من علکان نی دعوت من علکان ای رولا یا ربی دعو شیبو خاطی عظمتی قرآن ور طمع بکیت فلسکی بسیطی بی قیمتی بی نرخی آو من علا بس زمانه ور بس و ریب قر ریب بنابی آوانه وش تخر کیت و بنابی آوانه وش تخر کیت و لبری خالک زانیه عطف عاطفي بو يتيم او بابتانا الروع سيركي بلان تبرو استغلالي بكي تبو شواز فناب اخوي قور مهربان الهي يا رب ظلم چون لا اخوي پروگار بزربه ظلم بزرناب ظلم هون نابت چيش بچين يوا دوري توا اوانيك صاحبي خانونو خانویان داو بکری بتایبتی که ازانن یتیم لناو خان وکان تانه کره ایوش توزی خاونی غیرت بن خاونی وفا بن اوان خلکی که لی قوماون
کوێرە بیکەن بە خاتری خوا چنێ بڕەحم و سۆز و بەزەییتان هەبێ بەرامبەر بە ئەو منداڵەتیمانە بەرامبەر ئەو دایکانە کوێرە بۆ خۆتان زۆر زۆر باشە کورە بیکە بە خاتی خوا بۆ خۆتان زۆر باشە. زۆر جار هەیە ساحیب خانووە بە عائلەی یەتیم لە ناوخانۆکایەتی بڕۆ پارە پیاکن کاکە دەرۆزە بکەن بڕۆن پارەکە بۆ پیاکەن کرێکەکەم بۆ پیاکەن دەی دەرۆزە بکەن دەی نێرێ دەرۆزە ئەوە بشتتان پێ پیاابێ بەرەوەڵە شتان پێ بەیابێ وەرە کابرە ئەوە نە زاڵم بی بیانێری بەس تۆ ئامادە نەبی سەد دینارێک هزارێک لە پارەکەی خۆت خۆش بی بەرامبەریان مانگێک لە کرێکەکەی خۆت خۆش بی بەرامبەریان بیخیتە بەر جەزای قیامەتی خۆت بیکەیتە دەفعی بەڵا مووسیبەت بۆ خۆت کورە وەکو زەکاتێک کورە وەکو خێرێک وەکو سەرفترەیە کورە وەکو حەسەناتێک ئیلاهی یارب ئەو خەڵکە بۆ دڵی ڕق بووە ئەو خەڵکە بۆ وای لات و ئیلاهی یارب بۆ وای لاتە و خەڵکە بۆ وا لەی گۆڕاوە لێ بۆ وا لەی گۆڕاوە ئافرەت هەیە ئافراد زێڕێکی باشی بۆ کردە هاوسەرەکەی زێڕەکەی لای خۆیدا ناوە لە کاتێکە ئەزانی هاوسەرەکەی بێ ئیشە بێ کەسابەتە ئەملا ئەولا وەزعی ناس و ڕێ ئامادە نییە کۆمەکی و پشتیوانی لە مێردەکەی و لە هاوسەرەکەی بکا ئەم هەموو زێڕەی حەشار داوە خگل داوەتەوە ئامادە نییە یەکشتی بداتی یەکشتی پێفرۆشگاه کە هیچی مەدرێ بەس ئافرەت هیچ نەبێ هەر لە پێناوی خۆرەبە خاتی خۆ ئەگەر چی بە پێی مەزەبی شافعی زێڕەکە زەکاتی ناکەوێ کاکە هەر بۆ خێر بۆ حەزەنات چاک وەهایە ئەو کەسەی زێڕی هەیە خۆ چاکە خێر وەهایە چاک وایە زەکاتی لە دەرکا ئەگەر واجبیش نەبێ چاک وایە زەکاتی لە دەرکا بۆ دەفعی بەڵا مووسیبەت ئەو بابەتانە ئێ زەکاتەکەی خۆت ئەگەر بدەی بە هاوسەرەکان دروستە زەکاتی ئافرەت بۆ ماوسە زەکاتی ئافرەت بە مێردەشێ ئا بە مێردەشێ بۆ لەبەرەوەی نەفەقەی ئەو مێردە لەسەر و ئافرەتە واجب نییە بەڵام زەکاتی پیاوەکە بە خێزانەکە ناشێ بۆ لەبەرەوەی واجبە ئەو پیاوە ئەو ئافرەتە بە خێوکە کەما تەدین و دونان چاکە بچێنە وەڵڵاهی چاکە دێتەوە ڕێگات هاوسەرەکەت بە وەفا ئەبێ لەگەڵێت ئەڵێ پشتیوانی لێکردم کورە زێڕەکەی هەموو دامێ کورە زێڕەکەی بۆ فرۆشتم کورە سەیارەم پێ کڕی کورە کەسابەتم پێ کرد کورە دەوڵەمەند بووم کورە زێڕی ترم بۆ کڕیەوە بۆیە لە قەتل لە چاکەی خێزانەکەی خۆی دەرناچێ ئەملا ئەولا لە کاتێک سەیرەکەی جاری وا هەیە ئافرەتەکە زێڕەکەی داوەتە هاوسەرەکەی زێڕی زێڕەکەیشی ئەویش ئیتر لە کەسابەتەوە مانە ئەویشی پێ نەماوە ئیتر نەچوون سەتری حای حرمەتی یەکتری بکەن و ئەیبعاالە لە یەکتری بێ ئافرەتەکە ڕاتۆ نماڵ خەزوران لای باب و داک و برا و کەس و کاری وەڵا هاوسەرەکەی زێڕەکانی هەموو پێفرۆشتە و وەڵای زێڕەکانیشم نەماوە و اینجا ئەوانیش تەدەخولەکەن و ئاژا و پەشەوێک دروستەکە لە بابری ئەمش و مێردا و ئەرێنەوە دوای وەڵایی زێڕەکانی بۆ کرێتەوە باشە بۆ ناکرێتەوە نادەینەوە ئەو کیژەت نادەینەوە ئەو ئافرەتەت نادەینەوە با بە گرفتی بۆ دروست مەکە کێشەی بۆ دروست مەکە ئەگەر ئازایی پیاوی وەکو کوڕێکی خۆت وایە ئەو زاوایە دەی ئێوە لە مابینی خۆتان ئاشتێکی کۆک بۆ کەکەنەوە دەبی دەنە کیژەکە با پشتیوانی بێ بۆ زاواکە یا با این زاواکە بکەم بڵێن کوڕم چیە چی لە خۆمایە چی ئەڵێن زێڕەکانە فرۆشتە ئەولا بۆ وات لێهاتە چییە کاکە دەوەرە وەرە بابە وەرە هیچ مەخۆی مشکلەی نییە دە یەکی پێنج وەرەقەی بۆ کەکەنەوە ئەگەر چوار نەفەرم بیست وەرەقە کاکە یەکی دە وەرەقەی بۆ کە کۆکەنەوە ئەگەر دوو نەفەرم بیست وەرەقە کاکە بیست وەرەقە بانکەی زاوایەکی خۆت بیست وەرەقەی بدەیتێ سی وەرەقەی بدەیت چل وەرەقەی بدەیتێ لە کاتێکە خەڵکەکەی هەبوونە هەبوون زۆر بێ منەتە کورە کەماتە دین و تودان چی بچێنی ئەوە دووریتەوە ئەو پیاوە ئەو زاوا حسابکە کردە کوڕی خۆت حسابکە محەبەتەکە زیاتر بوو باشتر و خزمەتی کچەکەتانەکە باشتر گرفتان بۆ دروست ناکە کورە خزمەتکارتانە بێ کورە هەمیشە مەمنونتانە بێ زۆر زۆر مهمە کاکە با پشتیوانی لە یەکتری بکەین با پشتیوانی لە یەکتری بکەین پشتیوانی لە یەکتری بکەین ئێ باشە یاوە خۆت زۆر جار هەیە پیاوەکە ئیفلاسی کردێ بووکە ئافرەتەکە شتێرەکە ماڵ باوکو کەسوکاری ئەو هیچیان نییە با بڕوا لای خەزووری خۆی باسکە ئەگەر چی خەزوورەکەی عاجزە لە کوڕەکەی خەچەکە مامەگیان ئەوە من هاتوون بۆ لای تۆ بەڵێ ئێوە عاجزن لە کوڕی خۆتان ئێوە کوڕی خۆتانە و من تەدەخولە ئیشی وا ناکەم بەس مامەگیان تۆ مامی منی با پیری مناڵەکانمی دەوەڵڵاهی ئەگەر ئاگاتە لە ئێمە نەبی ئێمە شەفەوتین ئەوە کوڕەکەتان فەوتاوە هیچ ئێمە شەفەوتین یعنی ئێوە بەدڕەقی خۆتان مەکەن ئێوە دڵتان ڕەقە بەرامبەر بە کوڕی خۆتان دڵتان ڕق نەبێ بەرامبەر بە ئێمە هی بە کەسمان نی ئێوە نەبێ
بە ئووسلووبێکی جوان بە شێوازێکی جوان دەیبا ئەو خەزورانەش تۆزێ مرد من پیاوە بن بڵێ کچم چۆنێڵم تۆ لێت خۆمێ من عزم لە کوڕەکەی خۆم لە خوری خۆم عزم خۆ تۆ عزم لێت تۆ عزنیم لە ڕۆزاکانی خۆم عزنیم ئەوانە نەوەی منن چیتانەوێ ڕۆڵێکیان چیتانەوێ وەڵای مامە زۆر بێ وەزعین وەرن کوڕەکانە وەرن کۆبنەوە دای وەرن وەرن ماڵتان بۆچێ ماڵان بۆچی هەی هەی سنددان لەو ماڵە بدا ئەگەر بێت و ئەگەر بێت و دۆست و عزیز و خۆشەویست و کەس و کاری خۆت لێی نەخوا خەلیلە ئین المال لەیسە بیدافعین ئیذا لەم یەنەل منه ئەو ئەخ ئەو سەدیق و عزیزم خۆشەویستم ماڵ دیفاع لێ ناکە ئەگە دۆست و برادرێک لێی نەخوا وەرن کوڕەکانم وەرن باشتێک کۆکەینەوە کاکە ئەگە مەلەیتری بێ ئادەی بکا کە من توانام هەیە بیست وەرەقە بدەمە ئەم براتانە و ئەم براژنەتان ئێوە یەکی چەندێکیانە دەنێ وەڵا بابە گیان ئەمرەکەی تۆ ئەمرکە و ئێمە خزمەتەکەی کاکە وەرنی ئێوە شێکی پێنج وەرەقەیان دەنێ وای بەسە سەر و سەرچ ئەگە بچی من نیدما نیشما وەڵایی بۆی قەرزەکەم ئەیدەمێ چونکە من پێم پێیا ئەبێ شتی ترم هەیە معاشم هەیە ئەم لە ئەولا بەس ئەو برامە با وەزعی تێک نەچێ و با برازاکانم بە ڕێگای هەڵدا نەڕۆن و با براژەکەش ملی نەخۆمێ ئادەی پارێکیان بۆ ئەەکەی کۆکەی تۆ لە مابینی خۆتان ناو چەندێ جوانە یەکسەر ئەو برایە ڕاستەکەیتەوە و برا دێت ئێوارە بەزەر دەخەنە و بە پێکەنینەوە دێت و دێتەوە و دەستی باوکی ماچەکە و دەستی دایکی ماچەکە و دەستی براکانی ماچەکا و سیرەکە باشە الحەمدلا برایی هەیە وای زانی برایی نییە وای زانی خوشکی نییە برایی نییە نەخێوانیە وەڵا خوشکی هەیە برایی هەیە شانازیان پێوەکە ئینسان بەیەکەوە جوانە پێکەوە بێ جوانە پێکەوە بێ جوانە پێکەوە با ئەگەمە لە وەزعی یەکتری بێ کوڕە ئینسانی موسڵمان و مرد تەماشای وەزعی جیرانەکە یەکە تەماشەکە لەم کۆڵانە فلانە ماڵوە ئەزانم کرێچین ئەم ماڵانە هەمویان هی خۆیانن بەس فلانە ماڵ کرێچیە با بچین سەرێکی لەبنین ئەرێ کاکە چۆنن باشن لە دەرگابدا وەزعتان ئومورتان ئەرێ کاکە بینی خۆمان وێ با پرسیارێکی برایەتی و برایانە بکەین یەکتری کاکە خۆ کوفر نییە ئەرێ عزیزەکەم تۆ بە چێژی ئەم خانووە تۆ کرێکی وە نییە بەرەوەڵا کرێکی کێ کرێکی فلانکەس ماگانە بەسنێ وەڵا بە 500,000 بە پێنج وەرەقە زۆر باشە ئەی تۆ مەعشخۆری چیت وەڵام عشخۆر نیم ئەی خێزانت وەڵا ئیش مەعشخۆر نیم ئەی بە چێژی کاکە وەڵا کاکە چم لەو بازارە ئیشی حوڕەکەم و بابەتانە و ئەی باشە ئەوە ئیشی حوڕەکە ئەوە من کاکە دوکاندارم و ئیشم هەیە و مقاولم و ئیشم ناڕوا وا ئەشای سەنا ئافرۆشم ئیشم ناڕوا کە لە ئەو هەموو سیارە زۆرە ئەو سە هەموو سیارە هەیە و ئیشی سنا عقەتفەکی ناکەوێ من هێشتا بازارم نییە باشە تۆیەکی قوربەسە لەو بازارە ینی چۆن ئیشە هەرا سوڕێ وەڵا ئیتر ئیشەکە ئاوێ تخوا بەجی ڕۆژانە چنێکە بە پێیابێ وەڵای ڕۆژانە جاری وا هیچم نییە یا سبحان الله چۆن هیچی هیچ نییە ئەو ڕۆژەگەر هیچ نەبە چی خۆی وەڵا ئاهادانیش دزای ڕۆژی دۆ بەکەین بەس ڕۆژی دۆم جاری وای 20,000 مێ ئەو 20,000 تەویزی دۆنێم بەوە کاتۆ ڕێک دێم ینی ئیتر برنج و ئاوەتەماتی لێ تێکەڵەکەم و برنجە سوورەیەک ساوەرە سوورەیەک ئیتر بۆ شێوازە تخوا کەریمە و بەست یەک دەقڕان ناوەسم باشە الحەمدا ئەی کرێ خانەکە جۆم پێیابێ والله کرێ خانووەکە ئیدر بە جڕەجر و ئەملا ئەولاو بەو شێوازە دەیکاکە مرد بە مادەم ئاوا لێ بکۆڵەوە بزانە چییە یارمەتیکی بدەکاکە یارمەتی کری مانگێکی بۆ بدە کورە لەگەڵ صاحب خانووە قسەی لەگەڵ ئابکە لەگەڵ کۆڵانەکە کاکە و فلانەکەس بێ وەزعە وەرە سەرفتەی خۆمانی بدەینێ وەرن زەکاتی بدەینێ وەرە خێری بۆ بکەین کەماتە دین و دودان چی بچێنی ئەوە دووریتەوە پەیوەندەکان وەرەگرین ناوبرێک وەرەگرین و ناوبرێک وەرەگرین برایەن کۆنترۆل Now break.